باوک ئەوەیە کە چاودێری منداڵەکەی بکاتن، بە پاک و خاوێنی بینێرێتە مەکتەب، ڕێز فێری بکا کە ڕێز لە مامۆستایەکەی بگرێ، چاودێری بکا، لە ئایپاد و لە مۆبایل بە دووری خاتەوە. هەموو هێواران کە هاتەوە یان نیوڕۆیان کە هاتەوە پێی بڵێت چ دەرسەکت وەرگرتووە چ دەرسەکت وەرنەگرتووە کە بۆی بیخوێنێ. ئاگاداربوون لە قوتابییەکانیان لە سەرەتای لە سەرەتای دەستپێکردنی پڕۆگرامی خوێندن و دەستپێکی دەوامی ساڵی نوێ کە تەنها لە کاتی تاقیکردنەوەکان کاتی تاقیکردنەوەکان لە قوتابیەکانیان نەپرسنەوە بەڵکو لە سەرەتای دەستپێکردنی دەوامەکانیان لێیان بپرسنەوە تاکو کۆتایی ساڵ لەگەڵیان بەردەوام بن و بەتایبەتی دایک و باوکان ئاگاداری ڕۆڵەکانیان بن. پێویستی بە ڕاهێنان و سەرەتا لە ماڵەوە کەمێک فێرکردنی منداڵەکان لەسەر وانەی وانەکان بۆ نمونە وانەی ئینگلیزی و وانە وانەکانی تریش بەکارهێنانی مۆبایل و بەڕاستی یارە ئەلکترۆنەکان دەبی ماوەیەکی کاتی دووری بێخیەوە ناشبێت بە یەکجاری بەڕاستی دووری بێخیەوە چونکە گەر بەڕاستی بە یەکجاری دووری بێخیتەوە لەوانەیە ئەوەش تەئسیر لەسەر منداڵەکە بەڕاستی ئێستا هەموومان وەکو دەبینین پەیوەست بوونە بە یاری ئەلکترۆنەکان بۆ نمونە ئێستا یاریەک بەحام یاریەکان بەحامیان دەبی کەم کەمیان لێیان دوور بێخی و بەڕاستی ڕاهێنانێکی زۆری دەوێت منداڵ ئەرکیشی زۆر زەحمەتە بەڕاستی. ئەرکی دایک و باوک بە گشتی پێش هەموو شت پەروەردەکردنی مناڵە، هەڵبەت بە تایبەت لە تەوای بوارەکانا، بەس لە بواری دەروونی و بەڕای خۆم دەروونی و فکری زۆر تایبەتمەندی خۆی هەیە و ئەگەر پەروەردەکەمان ئیتر باش بێ بۆ داهاتووشمان ئەتوانین هەم بۆ خۆمان بۆ بنەماڵەمان بۆ کۆمەڵگامان و لە ئاخرۆ بۆ وڵاتەکەیشمان باش بین.